سی سالا بفریوان باری و بس زوتر زور اباری بس زوتر خلق یعنی ملتکی ایزانی که دنیا سرده داری بو زوپای بو نوتی بو ایستر نوتکی جل ناین بخلق او تانی لحظات جاره اباش و این سالا دو سی ده بیانه او رو جو مالی سی ده بیانه هر باشه اما هجدة طالة من لم ديام ام هجدة طالة وحيد طالة وقام صاصا خنبوا خو بفرزور نية بس سرماية اجين صالة بوا بفرزور تبه بلا امي صالة بخير صالة سرمان ابوا كاي قام خو قاسك بە تاریخ نەبووە وەکو ئەم سا سارد چکوازان تا ٢٧ وانە چوو بە فەرمی تا ٢٧ ناقص ژێر سفر چوو تاسیری شوکارمان هەیەەوە تازێمە من هەفتەیەکە دوو ڕۆژە دوکانم کردوێتەوە هەفتەیەکی دە ڕۆژە دە ڕۆژی شەبێەوە دوو ڕۆژە دوکانمان کردو دوکانیشمان کردوێتەوە ئێتە شێگە مەشغوڵ بین ئەگەنا کەس ناتوانێت بێتە دەرەوە کام کەس دێتە دەرەوە مەگەیەکێ مەجبور بێت